طوبا سەلمێنراوە ئەو کەسانی کە خۆی ڕاستەوخۆ جگەرەکە ئەخوات ئەمە پێڵن active، ئەمە ڕاستەوخۆ و زەرەر و زیانەکەی بۆ خۆیەتی. بەڵام شتێکی تر هەیە کە پێڵن passive smoker، ئەوانەیە کە لە تەنیشتێتی، ئەوانەیە کە لە کافتریایەکەوە من چوومە بۆ خێر نا گیانم خێرم نەنووسێت چایە قاوەیە نسکافەیەک بخۆم بەڵام جەنابی دووکەڵ و ئینەکە ئەکات. ئەوەی کە بۆ نموونە لە ژوورێکە ئەیخوات وەڵێت من چاقم چیە لە ژن بڕۆن بۆ ئەو دوو بەڵام لەو ژوورەیا مناڵ ئەخوێنێ و سەعیەکات و دانیشێت. ئەوەی کە جەنابت بۆ نموونە مەسەلەن ئەیخۆیت و بەژنەکاڵی دە بڕۆ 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 بخەوە بڕۆ بخەوە بەزمەم نەویست ئەو وەکۆڵە میوە و سەوزەشم نەویست بەس نازانی تۆ هەر مەسەلە ئەوە نییە بڕوا بخەوێت یان بڕۆ دانیشێت. بۆ لەبەرو ئێستا کێ لە بەحسی تازە و لە عیلمی تازە کە ئامە تازەترین بەحسە کە لە کتێبێکا دەرمێناوە پێنج بە یەکە. یعنی ئەزیزەکەم ئەو بەڕێزەی کە دوای ڤیدۆیەکە بینێت چاوە ڕاستەکەم یەک پاکەتێک ئەخۆی کە 20 دەنکی تایە کوایە ژنی داما و چوار جگەرەی خواردبێت هەموو ڕۆژێ دوو پاکەتت خواردووە لەو ماڵەیە وەکو وایە تەقریبەن ئەمانە داماوانە بە مناڵ و بە گەورە هەشتی خواردبێت کە بەحسی تازە ئەڵێ مناڵی سەر بێشکە زیاتر مناڵی بچوک زیاتر یانی ئەگەر حسابی بکەی لەم ژوورا خوراوە مناڵی جاوە پشی پشی واکە عەلاساس خێری نەنووسێ بە دەم جگەرەکەشەوە مناڵەکە هەڵپەڕکێ پێکات بە جدی بیستی ئەم ڕەنگە شەشی ئەو بێت ڕەنگە حەوتی ئەو بێت چونکە بەڕاستی ئەوان زیاتر سیەکانی هەوایەکی کەمتر وەرەگرێ مەسافەیەکی کەمتری تایە و چانسی نیکۆتین و هەموو ئەو مادانە زیاترە کەواتە یەک جگەرە بە پێنج جگەرەیە با بڵێن ئەو پێنجی خواردوو ئەم وکوایە دانێکی خواردبێت کە ئەوە ڕێژەیەکی زۆر زۆرە و ئێستاکێ دەڵێن نێرگەرە شەرئاوای ئەو مەجلیسانەی کە دوای تقریبا تۆزێ چمێ تەفسیل بەڵام ئەڵێن نێرگەلەش هەمان شت passive و smoke نییە با بڵێن active ی هەیە واتە کە خۆت دەیخۆی بە جۆرە لە جۆرەکان ئەو دووکەڵە جا سبحان الله نازانم ئەمە چی پۆزە ناوی بنێ چی یانی گەنجێمە هیوایەتی تی ئیتر هینی پێ بکە عەنتەریاتی پێ لێدا و بەرزی کاتە و ئاوا و بە لوتەوە دەری کا و لە دەمەوە دەری کا و هەنێکیانە منافەسەکان لە گوێچکەوە دەری کا کە ئەمە ئەوەنی تر خراپتر. یعنی جارێ بە گەنجی وتم ڕۆڵە جار لە دەمەوە دەری کە بۆی نێری بۆ لوتت ئێ تۆ بۆ جیوب تووشەکەی ئێ بۆ تۆ لوت و مەڵاش و تووشەکە هەرش دەمە جار لە دەمەوە دەری کە تۆ ئەمە توش کردو یەک جار بی بە بۆ خەتێکی تریش دوو خەت و سێ خەتی تری پێ مەکە کە ئەمەش بۆ خۆی بەڵایەکی خراپترە لە وڵاتی خۆمانێ بە دژ بە بۆ معلوماتی جەنابتان ئێستا لە عالەما یەکێکە لە هۆکارە ڕئیسیەکانی مردن کە باسی مردن ئەکرێت لەو وڵاتەیە کە ئەڵێ وەڵا مردن زۆر بووە، ئەڵێ توێژەرەوانێک سەری باسەکەن ئەڵێ ئەرێ بڕۆ بزانە جگەرە چۆنە، ئەوەی کە لە وڵاتی خۆمان بەداخەوە مێشێ میوانمان نیە بەس قسە لەسەر هەشت نۆکەی داعش ئەکەین. هاتۆ دیقەت بدە باش بە هەموو سەقەتێکەیەوە بە هەموو سەقەتێکەیەوە باوەڕ ناکەم ئێستا جیایە لە گەرمەی شەڕا دڵمان ناخۆشە کە چەند هەزارێکمان لێ شەهید بووە بەڵام بە هەموو تیرۆرەوە ساڵانە ڕەنگە چەند کەسێکت لێ تیرۆر نەکات بەڵام هەموو ڕۆژێک چەندینت لێ تیرۆر کرێ بەمە ئەو پارە و بودجەی کە ئێستا هەتا مردن ڕەنگە حکومەت قەرزار بێ بڵێ لە بڕی شەڕی داعشم کرد بە جدی ئەوە جاری وایە زۆر جار هەر سەقەتانی کە ئەم جۆرە شتە ئەخۆن لاوازە بن دوایی ئەتواندرێت لە ڕووی ئیرهاب و لە ڕووی هەندێ شتەوە ئیستغلال بکرێن بە تایبەتی لە مەسەلەی تلیاک و لە مەسەلەی حەشیشە ئەوانە کە ئەوە ڕەنگە کاتی تری باس بتوانین باسی بکەین کەواتە هۆکارێکی مردنی سەرەکیە بەڵێ بەڕێزان ئەو بەڕێزانی کە جگەرە دەخۆن و نێرگەلە دەخۆن وتم باسی جگەراکەم یەکسەری نێرگەلەکەشە چکە دوای باسی یەکەم هەر حەیابەرێ وەکو ئەڵێ کە باسی نێرگەلە بکەی بەڵام جارێ بەس باسی جگەرەکە هەموو جگەرە خواردنێک دیراسە کراوە بە نزیکەی بە نزیکەی ئەگەر لێکی بدەیتەوە مردن قەزا و قەدەرە و ئەوە ئیمانمان پێیە بەڵام بە نزیکەی وەکو ئەسباب هەشت خولەک تەمەنی کەمەکاتەوە لە هەموو چرکەیەکدا دیراسەیەک کراوە لە عالەما لە هەموو چرکەیەکدا نەفەرێک بە جگەرە ئەمرێت بۆیە ڕێژەکە وا نییە ئێمە کێشەمان لە چیایە مەسەن گەنجە لە کاک تۆ لەگەڵ ڕێزما باپیرە گەورەم سی ساڵی خوارد و گرمەشی هات ئاخر گرمەیە هات ئەزیزەکەم ئەی هەموو ڕۆژێکش ئەی گرمان هەموو ڕۆژێکش ئەچوو شەنی ئەکرد هەموو ڕۆژێک گاوانی ئەکرد مەلەوانی ئەکرد وەکۆڵێ قەرەخەرمان و گەنمەکوتاوێ خوارد خۆ وەکو ئەم شاورمە و بەزم و ڕەزمەی ناخوارد، هەموو ڕۆژێ هەوایەکی باش هێڵنجی، پەنجەرە فراوان بوو، دەرگا کرابۆوە، وەکو ئێرە ناچووە ژێر زەمین و خانووی غەربی و شەرقی و مساعمید بەقی ژن هەمووی بچووکی کرۆتەوە خانوو، ئەچوو لە سەربانە خەوت تا بەیانی هەر لەوە سافێ کرد، هەر وەک تەبرید لە تا بەیانی ئەگەر ببوایە بەلانی کەمەوە بە هەوا سافە بوو، ئێستا لە بەیانەوە تا ئێوارە ئەیخوارد ئەوەنەی تر دووکەڵەکە ئەمێنێ. ئەی تۆ خۆتان دیقەت بدەن بچۆ ناو سیارەی جگەرەخۆرێکەوە ڕەنگە دوێنێ خواردبێتی بچۆ بۆ ناو وەکۆڵێت عیادەی یەکێک نەخێر بڕۆ بۆ شوێنێک کە دانیشتوە کەواتە ئەمێنێتەوە ئەسڵەن دوایی ئەو دایکەکان خوشکە جوارەکان ئەزانن جلەکەی بۆ نەگرێ ڕەنگە قەمسەڵەکەی بۆ نەگرێت وەکۆڵێت کتێبەکانی بۆ نەگرێ مەلزەمەکەی بۆ نەگرێت کەواتە ئەوە شتێک نەبێت کە بڵێ وڵا کاتیە و بەسیتە بۆیە هۆکارەکەی کە ئێستا ڕێژەی مردنەکە زۆرە بەڕێزان کێشانی یەک پاکەت جگەرە لە ڕۆژێکدا مەترسی مردن زیاد دەکات بە دوو هێندەی ئەوەی کە جەڵدەی دەماغ بگرن. کەواتە ڕێژەکە زۆرە. ئێمە بەڕاستی لە خەمخۆریمانە بۆ گەنج و بۆ ئەو کەسانە. ڕەنگە جاری واشێ بڵێ کورد دەڵێن ها زۆر جار خەڵکێک ئەڵێت دە چاوی دەچێ خەڵکێکەی خوا بە بەس بە جدی ئەمە هەمووی لە دڵسۆزییە. ئەگەر دکتۆرە، ئەگەر مامۆستای ئاینی، ئەگەر قانونە، ئەگەر حکومەتە، ئەگەر کەسانێکی تر، ئەگەر هەموو ئەم جۆرە پانێڵان لە دڵسۆزیە بۆ ئەو کەسانە کە ئێمە ئەو سەری ئەبینین. گەنجێکە ئەڵێ با بمرم بۆ خۆم، من بیر لە تۆ ناکەمەوە داماو لە ئافرەتە بێوەژنەکەت ئەکەمەوە، لە مناڵەکانت ئەکەمەوە، لەو لەوە ئەکەمەوە. لە هەفتەی پێشوە من لە شوێنێک سیمینارێکم وتم گەنجێکی نەگبەتم بینی، وەڵا کاک تۆ من خوا ڕزقی نەداوم، بۆ خوا ڕزقی نەدای کوڕە جوانەکەم، وەڵا کوانێ خاڵ خەڵک وا گەشتە بنی دنیا. ئێ وتم ڕۆڵە تۆ جگەرە و نێرگەلە ئەخۆی، هەموو ڕۆژێ دوو سێ هەزار ئەدەی بەمە، مانگانە ئەکاتە 60 هەزار، 90 هەزار، 100 هەزار، ساڵانە ئەکاتە 1,200,000. جارێ هەر ئەمە ئەمە ساڵی چوار جار تارانی پێکەی، ساڵی چوار جار ئەتوانی ئەستەنبوڵی پێ بکەی، هەموو ساڵ ئەتوانی عەمرەیەکی پێ بکەی، هەموو ساڵ ئەتوانی دوو مۆبایلی پێ بگۆڕی، پێ شەش ساڵ 10 ساڵ جارێ ئەتوانی سیارەیەکی بۆ نمونە ئۆپڵی پێ بکڕی. 10 12 ساڵە کە تۆ ئی خۆی ئیستا لەوە چێ بیکردایە بە عەرزێکی ڕوکنی تەجاوز، دوای ماوەکەش حکومەت ڕقەمێکی بۆ کرد و نەجات دەبوو. باشە بۆ ئیستا وتیان قانونی ڕقەمەکەش دەرچوو. ئا بۆ نا بۆ نا ئەزیزی دڵم، بەڵام تۆ خۆت ڕزقی خۆتت بڕیوە. کەواتە وریا بە. ئەمەش یەکێ لە کێشە گەورەکانە کە ئێمە بۆ درێژخایەن سەیرەکەین. بەتایبەتی زۆر search م کرد بزانم ئەحسایەکی تازە هەیە نێرگەرە، نێرگەرە چونکە تازەیە و ڕەنگە بڵێم لە دوو ساڵە ئەیکوژێ و تەختێکان نا، بەڵام ڕەنگە دوای 5 ساڵ دە شەش ساڵ 10 ساڵی تر، چونکە چەند ساڵێکە پەیدا بووە، بە تەواوەتی ئەحسایەکان دەرچێت. تەبعەن لە 30% ئەوانەی کە بەهۆی نەخۆشی خوێنبەری دڵەوە دەمرن دیراسە کراوە جگەرە کێشان ڕۆڵی هەیە. واتە ئەگەر باسی بۆڕی خوێن بکەیت، ئەگەر 100 نەخۆش بە بۆنەی کێشەی بۆڕی خوێنەوە مردبێ، وەڵی فریای قەستەرە نەکەوت و فریای شەبەکە و باڵۆن نەکەوت و شەبەرەکە و شەبەکە و باڵۆنمان بۆ کرد نەجاحەتی نێنا، دراسە کراوە یەک لەسەر سێیان بە جۆرە جۆرەکان جگەرە خۆر بووە. جا ئێمە مشکیلەکەشمان لە چیایە؟ ئێستا دکتۆری باتنەکان وەڵە دکتۆر بووینەتە پەن بەدەستەوە بە زۆرە بێ لێی دەرکەین. بۆ لەبەر ئەڵێ جگەرە خۆر نیم و تەواو. دوای ئەڵێن دەوروبەر نەبووە دکتۆر. دوایین جا سەیرەکەین وازانی ئەگەر لە دایرێکا لەگەڵ یەکێکا بوو ئەمە حسابی بۆ ناکرێ، وازانی 30 دانە ساڵە لەگەڵ قورمساغێکا دەوامەکا لە شوێنێکا و هەمیشە ئەو بۆ چەرخەکەی بۆ گرێ و بەزم و ڕەزم و نەکات، حسابی ئەوە ناکات کە 30 ساڵ وەرە هەموو ڕۆژێ پێنج ئەگەر بۆ نمونە پاکەتێکی خوارد بێ، کەواتە ئەم چوار پێنج جگەراکە، کەواتە مانگی تقریبا 150 کە، کەواتە ساڵانە حساب کە نزیکی 1500 ئەکات، کەواتە لێکی دەرەوە بۆ 30 ساڵ کەواتە 40 هەزار جگەرەت خواردووە. کە من ئەشعێکی تەروریەک وەڵا دکتۆر لەگەڵ ڕێزما فشێ من بە حاچی نەشم خواردووە تا سیەکان وێرانە. چی ئەڵێ ئەمە نییە، ئەم بەزمە نییە کە بۆ جۆرێ لە جۆرەکان ئەوەیە. کەواتەوەش بۆ خۆی خاڵێکی گرنگە. 30% هەموو شێرپەنجەکان بە جۆرە جۆرەکان ئیستا ڕەبتی هەیە بە جەی جگەر باسەکەی، شێرپەنجەی پەنکریاس باسەکەی، شێرپەنجەی سیەکان، شێرپەنجەی دەم ئیستا بۆتان باسەکەم هی لێو، یعنی کۆمەڵێ خاڵ کە ئێستاکێ ئەڵێت بە جۆرە جۆرەکان یەکسەری. هەر ئێمە ڕەچەتەمانێ وەرەقەمانێ وەکو مقیم کە تازە دکتۆر بوون یەکسەری دکتۆرەکانی وت جگەرە خواردن بپرسە بپرسە یەکسەری ئەمە بپرسە مە ڕەنگە یەکێ لە هۆکارەکان بێ بۆی دوای بە دوای شتی تری شابگەڕی بە دوای هۆکاری تر. کەواتە بەردەوام ئەوە نییە تەنها و تەنها من و تۆ چەندین ساڵ وا فێر بووینەوە تەنها سیەکان، ئێستا ئەڕوا بۆ هەموو جسم تێکەڵاوی خوێنە بێت و بەداخەوە کێشە دروستەکە 90%ی. ئەم ئەحسایە زۆر خراپە و لە وڵاتی خۆشمانە ئێمە هەستی پێ دەکەین. 90%ی ئەوانەی کە تووشی شێرپەنجەی سیەکانە بن بە جۆرێ لە جۆرەکان یان خۆی جگەرە خۆر بووە، یان لە شوێنێکی جگەرە خۆرا بووە، یان لە تووتنێکا ئیشی کردووە، یان جگەرەی فرۆشتووە کە هەموو ئێمە ئاکات، یاخود لە چایخانەیەک لە شوێنێک ئیشی کردووە. یعنی جاری وایە مامۆستای بەڕێز کە فەتوا بۆ یەکێکەدا بۆ گەنجە لە ڕۆڵە جایز نییە مەڕۆ لەم شوێنەیە کار بکەم پارە ڕەنگە حەرام بێ، لەو بابەتی ئەم ئەو دیوێ بینێ ئەو دیوێ بینێ بە جۆر لە جۆرەکان تۆ خۆکوشتنە. تەنها ڕەنگە تەفسیرە علمیەکەی و تەفسیرە دینەکەی تەنها ئەو شتە پارەیە نەبێت کە وەریەگری یان وەری ناگری چۆنە چۆن نییە. کەواتە بەڵێ دیراسە کراوە ئەشێت خۆشت لە شوێنێکا بی لە کارێکا بکەیت 90% هۆکارێک بێ بۆ مردن. ئایا؟